بغدا پارێکی کەمی بۆ موچە بۆ هەرمی کوردستان ناردو بجوری و زانیاریانی سەرچاوێک لە وەزارەتی دارای عراق ئاشکرای کردووە. ئەمڕۆ یەکەم گوژمەی موچەی مانگی تەموزی فەرمانبەرانی مەدەنی هەرمی کوردستان گەیشتۆتە لە قیەولێری بانکی ناوەندی عراق. باجۆری وتەی سەرچاوەکە پڕی پارەکە زۆر کەم و تەنها سێ دەستە موچەیان بۆ ڕەوانە کراو. هەروەها گوێرەی سەرچاوەکەی وەزارەتی دارای عراق یەکەم گوژمەی موچەی موچەخۆرانی هەرم کە گەیشتۆتە لە قیەولێری بانکی ناوەندی عراق بڕی پارەکە بریتیە لە ملیارێک و 426 ملیۆن و 915 هەزار دینار. سەرچاوەکە وتویەتی ئەم پارەیە بۆ موچەی دیوانی چاودێری دارایی دەستەی ژینگە و دەستەی دەستپاکی هەرێمی کوردستان. بڕیار بوو دوێنێ یەکشەمە وەزارەتی دارای عراق یەکەم گوژمەی موچەی فەرمانبەرانی مەدەنی هەرێم بنێرێ، بەڵام بڕا پارەیەک نەخرایە سەر ئەژماری بانکی وەزارەتی دارایی و ئابووری لە لقی هەولێری بانکی ناوەندی فیدرالی. ماوەی زیاتر لە 45 ڕۆژ بوو وەزارەتی دارای عراق موچەی مانگی موزی هیچ فرمانگە و وەزارەتی چی حکومەتی هەرێمی کوردستانی خرج نەکرده بوو. سەر ڕایەوەی چەند هەفتەیەک بوو پرۆسەی وردبینی لە لیستی موچە تەواو کرابوو. لە دوایین کۆبوونەوەی وەزیری دارای عراق لەگەڵ لیژنەی دارای لاپەڕەمانی عراق تەیف سامی دڵنیایی داوە لەوەی دواکەوتنی موچە پەیوەندی بە نەبوونی پارەی نەختینەوە نیە و پارەی پێویستیشیان لەبەردەستە بۆ دابشکردنی موچە. وای جۆرەی ئامارەکانی وەزارەتی دارایی و ئابووری هەرێمی کوردستان 1,114,194 موچەخۆری و کۆی موچەی مانگانەیان نەوێتە نزیکەی 913 ملیار دینار. واگۆرەی ڕێکەوتنی نێوان هەردوو حکومەتی هەرێم و فیدرال پێویستە هەرێمی کوردستان تەواوی داهاتی ناوخۆ لە 150 داهاتەخاڵە سنوورەکان ڕادەستی فیدرال بکات و لابەرامبەردا ئەوانیش مانگانە موچەی فەرمانبەرانی هەرێم دابین بکەن.